لەمەو پێش ئێمە تەنها وشەی سەرکردایەتیمان بەکارهێنا، کۆمیتەی سەرکردایەتی، ئەنجومەنی سەرکردایەتی، بەڵام بە شێوەی ئەوەی کە سکرتاریەتێکی بۆ دیاری بکرێت ئەوەمان نەبوو. ئەمجارەیان بە پێویست زانرا کە مەسەلەکان ڕێک خراوتر بێت و بۆی بتوانین ئەرکەکان بە شێوەیەکی باشتر بەڕێوە بچێت، لەبەرئەوە سکرتاریەتی ئەنجومەنی سەرکردایەتی داهات کە لە سێ کەس پێک دێت و ئەمە لەناو ئەنجومەنە گشتیەکەیە. ئەبێت بە هەڵبژاردن بێت. شتێکە لەگەڵ تێڕوانینە سۆسیال دیموکراتەکانە گونجاوە. دەستەیەکە سەرپەرشتی ئەو ئەنجومەنە ئەکات کە کۆنگرە خۆی بە هەڵبژاردن هەموو ئەندامەکانی هەڵبژاردووە. پاشان لێپسراوەتیەکان هەر لەناو ئەو ئەنجومەنە، لەناو کۆبوونەوەکانی ئەنجومەن دیاری ئەکرێت و دابەش ئەکرێت بەسەر ئەو ئەندامانەی لە کۆنگرە هەڵبژێردراون. جیاوازیەکی زۆر گەورەی لەگەڵ ئەوانەی پێشوو نییە، بەڵام میکانیزمەکانی جیاوازن. بۆ نمونە ئێمە لە کۆنگرە سەرکردایەتیمان هەڵەبژارد و پاشان سەرکردایەتی مەکتەبی سیاسی هەڵەبژارد و مەکتەبی سیاسی ئەرکی بە ئەو کاتە بە سەرپەرشتی سکرتێری گشتی ئەرکی دابەشکردنی پۆستەکانی ئەگرتە ئەستۆ. ئەمجارەیان لە کۆنگرە بازنە جوگرافیەکانمان لەبەرچاو گرت لەو ڕوانگەیەوە کە عەدالەتیەک هەبێت لە ژمارەی ئەندامانی سەرکردایەتی کە هەموو ناوچەکان بگرێتەوە. لە سێ کۆنگرەی پێشوو بەرنامەیەک نەبوو لەم بارەیەوە، یانی بۆ نموونە ڕەنگە تەنها لە هەولێر و سلێمانی دەرچوونایە، تەنها لە سلێمانی و کەرکووک دەرچوونایە، یاخود ژمارەیەکی زۆر کەم لە ناوچەیەکی لە هەندێ ناوچە دەرچووایە. واتە لە ئێستاوە ئێمە توانیومانە قۆرخکاری نەهێڵین لەم بارەیەوە. دواتر لە هەموو ناوچەیەک کۆتایەک دیاری کراوە بۆ ژنان، ڕێژەیەکیش لە 20 تا 25 دیاری کراوە. ئەمە کارێکی وای کردووە لە هەموو ناوچەیەک ژنێکی سەرکردە هەر بێتە ناو سەرکردایەتی. ئەمە ئەو شتانەیە کە بە دڵنیاییەوە تازەگەری بوون بە نسبەت ئێمە و پێم وایە کاریگەری ئەبێت لەسەر ژیانی سیاسی حزبایەتی لە هەرێمی کوردستان. ئەمە تازەترین یا بڵێین مۆدیلی حزبایەتیە لە کوردستانا. بۆ یەکەمین جارە کە بڵێن حزب بەو شکڵە کە تەشکیلەیەکی بەو شکڵەی هەبێ و عەدەدی سەرکردایەتیەکەی بەو شکڵە بێ، یانی ئەتوانین بڵێین نەوعێکە لە شێوازی یانی بڵێین نیمچە پەرلەمانیە، پەرلەمان نیە بەڵام نیمچە پەرلەمانیە ئەم سەرکردایەتی ئێمە و ئەنجومەنی بڵێن سکرتارێتی ئەنجومەنی سەرکردایەتی کە من جێگری سکرتێری ئەنجومەنی سەرکردایەتیم، ئەم ئەنجومەنە ئەنجومەنی کۆی ئەنجومەنی سەرکردایەتیەکە لە 124 کەس پێکهاتووە و ئەم سکرتارێتە سکرتارێتی ئەو سەرکردایەتیەیە ئەوە بە هەڵبژاردن تەبعەن دوای ئەوەی کە لە کۆنگرە ئێمە هەر یەکەمان هەڵبژێراین بە ئەندامی سەرکردایەتی دوایش لە ناو ئەنجومەنی سەرکردایەتیە ئەم ئۆرگانانە دروست کراوە کە بڵێن سکرتاریەتی ئەنجومەنی سەرکردایەتیە کە سێ کەسین، جەنابی کاک فەرید سکرتێرە و من جێگریم، تابان خان بڵێن مقەڕیرەکەیەتی. ئەم سەرکردایەتیە تازە کە لە مانگی دوانزەوە لە کۆنگرەی چوارە هەڵبژێرا 124 ئەندامە. ئەم سکرتارە لە شێوەی شێوە پەرلەمانێکایە، یانی کارەکانمان هەیکەلی ڕێکخراوەییمان لە شێوەی پەرلەمانێکە خۆی لە سکرتێر و جێگر و بڕیاردەرا بینێتەوە و شەش کۆمسیۆنی هەیە. هەروەها لە ناو ئەنجومەنی سەرکردایەتییەکەیشا یانی سکرتاریەتەکەیە دەزگای دەستپاکیمان هەیە. هەروەها لە ناو سکرتاریەت یان ئەنجومەنی سەرکردایەتیە هاوسەرۆک هەڵبژێرە و کارگێڕان هەڵبژێرە، هەروەها بەرپرسی مەڵبەندەکان و ئەندامانی مەکتەبی سیاسی و بۆردەکان هەڵبژێرە. ئێمە ئەمجارەیان 124 کەسمان هەڵبژاردووە. لەناو 124 کەس کە لە کۆنگرە هەڵبژێردراون، 88یان سەرکردەی تازەن. لەماو پێش لێپرسراوەتی سەرکردایەتیان لە ئەنجومەنی سەرکردایەتیان نەبووە. ڕێژەیەکی زۆرە، یانی 88 کەس بەقەد زۆرترە لە ژمارەی ئەندامانی سەرکردایەتی کۆنگرەکانی پێشوو. لە کۆنەکان 36 کەس ئەندام لە ئەندامە سەرکردایەتیە کۆنەکان ئێستا ئەندامن لە کۆنگرە هەڵبژێردراون بۆ. جاری دووەم یا جاری سێیەم. یانی ئەم ئێمە توانیومانە لە ناو کۆنگرە ئەم چەمکی نوێبوونەوە بەرجەستە بکەین بە شێوەی ڕەچاوکردنی جوگرافیا، بە ڕەچاوکردنی ڕێژەیەکی دیاریکراو بۆ ژنان، واتە لە هەر چوار ئەندامی سەرکردایەتی یەکێکیان ژنە، ڕێژەیەکە نزیکە لەمە و ئەوەشمان ڕەچاو کردووە کە ژمارەکە زۆرە، دەرفەتێکی زۆر هەیە بۆ ئەوەی ئەرکەکان بە شێوەیەکی گشتی دابەش بکرێن بەسەر هەموو ئەندامانی سەرکردایەتی. ئەوەی کە تازەشە ئەوەیە کە ئەندامانی سەرکردایەتی ئەندامانی ئەنجومەن خۆیان هەڵەیبژێرن نەک وەکو جاران مەکتەبی سیاسی دیاریان بکات. ئێمە لەو لە کۆی ئەو 124 کەسە بە پێی لە ڕێژەکە بێ 26 ژنی تایە ئێمە 18 ببرە 17 هینمان هەیە بۆردمان هەیە لە بۆردەکانە شانزە ژنی تایە یانی شانزە ژن لەوێ لێپرسراوی بۆردەکانیان وەرگرتووە. ئەگەر لە پەیکەری حزبەکەشا سەرکردایەتیە تەمەشایکەی ئێمە هاوسەرۆک ئەگەر سێ کەس وایە بە دڵنیاوێکێکی ژن بوو لە کارگێڕان بە پێی ڕێژەکە چوارە ئەبێ یەکێکی ژن بێ یەکێکی ژنە لە بەرپرسی مەڵبەندەکان ژن خۆی یەعنی کاندید نەکردووە ئەنا هەر کاندیدێک بووە دەرچووە ئەویش مەسئولی مەڵبەندی بەغدامانە و لە مەکتەبی سیاسی نیمانە بەڵام ئەمەی کە لە مەکتەبی سیاسی نییە بە پێی ئێمە ڕێژەکەمان دابەش کردووەتە سەر کۆی ئۆرگانەکانە یعنی لە کۆی ئۆرگانەکان ژن ئەبێ ڕێژەی لە سا 25 هەبێ لە سا 25 ینی بەو شێوە دابەشمان کرد ئەتوانم بڵێم ژن لە هەموو پەیکەری حزبەکە و دەسەڵات لە بەرپرسی بەرپرسی یەکەمی تیایە لە کۆمسیۆنەکانە لە بۆردەکانە لە سکرتاریەتی ئەنجومەنەکەیە و لە دەستەی کارگێڕیە هەیە لە هەموو ئۆرگانەکان ژن پۆستی هەیە و یانی ئەتوانم بڵێم ژنمان نییە یانی بێ پۆست بێ. هەر مەکتەبێک یاخود هەر ئۆرگانێک یا هەر دەزگایەک کە لە ناو یەکێتیە ئێمە سەرکردایەتیەکانمان هەڵبژاردوە یان لێپرسراوەکانمان هەڵبژاردووە و ئەندامەکانیشمان هەڵبژاردوە هەمووی بە هەڵبژاردن بووە بەڵام ئەمە پێویستی بەوە هەیە کە کارەکانی خۆی ڕێک بخات بۆ نمونە لە حکوومەتە وەزیر هەڵەبژێردرێ وەزیر ئیدارەی وەزارەتەکەی خۆی ئەکات، بەڵام ئەم وەزارەتە بەڕێوەبەری گشتی هەیە، کۆمەڵێک دەزگای هەیە، ئەبێت شێوەی پەیوەندی نێوان دەزگاکانی خوارەوە لەگەڵ لێپسراوەتیەکانی سەرەوە ڕێک بخرێتەوە و کۆمەڵێک میکانیزم پێویستە هەبێت بۆی کارەکە بە شێوەیەکی باشتر بەڕێوە بچێت. ئەمە ئەوەی کە ئێمە کردوومانە ئەوەیە کە هەر مەکتەبێک بۆ نموونە کە لێپسراوەکەی دیاری کرا بە پێی ئەرکەکەی خۆی لەگەڵ کادرەکانی خۆی کۆ ئەبێتەوە بەرنامەیەک بۆ شێوەی بەڕێوەبردنی مەکتەبەکە دەسەڵاتەکانیش دیاری ئەکات لێپسراو دەسەڵاتەکانی چییە؟ جێگر دەسەڵاتی چییە؟ ئەگەر بڕیاردەر هەبوو بڕیاردەر دەسەڵاتەکانی چییە؟ ئەگەر ئەو مەکتەبە کۆمەڵێک بۆردی هەبوو پەیوەندی بۆردەکان لەگەڵ هەموو مەکتەبەکە و پەیوەندی بۆردەکان لەگەڵ یەکتریا چۆنە و هەموو مەکتەبەکە پەیوەندەکانی خۆی چۆن ڕێکەخاتەوە لەگەڵ بۆ نمونە لەگەڵ مەکتەبی سیاسی یا لەگەڵ هاوسەرۆک یا لەگەڵ ئەنجومەنی سەرکردایەتی ئەمە هەمووی ئەبێت خۆیان ڕێکی بخەنەوە پاشان ئەمە لە کۆتاییدا هەر دێتەوە بۆ ئەنجومەنی سەرکردایەتی و لە ناو ئەنجومەنی سەرکردایەتی دەنگی لەسەر ئەدرێت. هەموو مەکتەب و ئۆرگانێک بڵێن ئێستا ئەمە ئەنجومەنی سەرکردایەتی کە ئێمە بڵێن سکرتارێتی ئەنجومەنی سەرکردایەتین پێڕەوی کاری خۆمان هەیە و بەرنامەی کارە تەبعەن نابێ هیچ ناکۆکێک بێ لەگەڵ پێڕەوی ناوخۆ چونکە پێڕەوی ناوخۆ دەستوری و حیزبەکەی ئێمەیە و هەموومان پابەندین بە ئەو پێڕەوی ناوخۆیی کە لە کۆنگرە دەنگمان لەسەری داوە بەڵام ئەمە وردکردنەوەی وردکردنەوەی مادەکانی پێڕەوی ناوخۆیە یا هەندێ شت هەیە لە بڵێن لە مادەیەکی پێڕەوی ناوخۆیە ورد نەکراوەتەوە هەر هینێکە مادەیەکە وتراوە ئەمە بەم شکڵە بێ بەڵام لێرە ئیسە وردێکەینەوە بڵێن وای لێکەین ئیتر بە تەواوی کاروبارەکانی خۆیان یەسەر جێبەجێکەن ئەمە یەکێ لە شتەکان یەکیش لەوەیە کە بەرچاو ڕوونیە هەم بۆ خۆیان ئەو هەڤاڵانەی کە لە مەکتەبەکان یا لەو ئۆرگانانەی کە بەرنامەی کاریان هەیە بەرچاو ڕوونیەکە بۆی کاری لەسەرەکەن یانی ئیش و کارەکانی خۆیان لەسەر ئەساسی ئەو بەرنامە کارەی کە خۆیان هەیانە و کاروبارەکانی ڕۆژانەی خۆیان دائەڕێژن و کاری پێ ئەکەن و ئەویش عەینەن تەقریبەن. ناڵێم ئەمە پێڕەوی ناوخۆیە بەڵام وەرگیراوە لە پێڕەوی ناوخۆ، یانی بۆی ئەم مەکتەبە یا ئەم ئەنجومەنی سەرکردایەتیە کە سکرتاریتەکەی پێڕەوی کاری بۆ دانا بەم شکڵە کارەکا، بەم شکڵە کارەکا عەینەن هەر چوارچێوە چوارچێوەیەکی دیاری کراوە، لەو چوارچێوە دیاری کراوە بەرنامەی کاری دیاری کردووە و کاری ڕۆژانەی خۆی لەسەرەکا. دیارە وەکو پێشتر وتم ئەمە جیاوازە، یەعنی هەم لە ڕووی پەیکەرەوە هەم لە ڕووی کاری حزبیشەوە جیاوازە لە یەکێتیەکەی پێش کۆنگرەی چوار بۆ بڕیاردان لەسەری و هەیکەلی ڕێکخراوەیەکەی جیاوازترە، بەرنامەی کارە. من پێم وایە لە دوای کۆنگرەوە لە دوای پەسەندکردنی پەیڕەوی کاری ئۆرگانەکان ئەو کاتە ئێمە ئەتوانین بڵێین دەست بە ئیشکردن ئەکەین. ئەوەی هەبووە تاکو ئێستا لەبەر زەرورەتی وەزعەکە بووە، لە مانگی دوانزە هەتاوەکو ئێستا ئێمە کۆمەڵێ چالاکی هەبووە لە مەکتەب و لە مەڵبەندەکانا بەپێی زەرورەت بووە، بەڵام بەرنامەی کارەکە ئیتر ئەیخاتەوە سەر سکە ئەسڵیەکەی خۆی کە ئێمە مەبەستمانە لە دوای کۆنگرەی چوارەوە بەو شێوازە بچینە ناو خەڵک، بەو شێوازە ئامانجەی هەمانە جێبەجێی بکەین. ئێمە لە ئەنجومەنی سەرکردایەتی، سکرتاریەتی ئەنجومەنی سەرکردایەتیش هەر ئەبێت پەیڕەوێکی ناوخۆمان هەبێت، بەڵام پەیڕەوی پەیڕەوی کارمان هەبێت، بەڵام ئەو پەیڕەوی کارەی کە ئێمە ئەیبەین بۆ ئەنجومەنی سەرکردایەتی بۆ ئەوەی لەوێ موسادەقە بکرێت، جیاوازییەکی سەرەکی لەگەڵ هەموو پەیڕەوی کاری مەکتەبەکان و ئۆرگانەکانی تر هەیە، ئەویش ئەوەیە کە هەر لێپرسراوێک کە لێپرسراوی مەکتەبێک بۆ نموونە کە کە پەیڕەوی کاری مەکتەبەکەی خۆی دێنێت، ئێمە لەوێ گفتوگۆی لەسەر ئەکەین، پاشان پەیڕەوەکە لەگەڵ خۆی ئەباتەوە لە مەکتەبەکەی خۆی جێبەجێی ئەکات. ئەوەی ئێمە کە ئەیبەین بۆ ئەوێ، ئێمە لەگەڵ خۆمان ئەیبەین بۆ ئەنجومەنی سەرکردایەتی، گفتوگۆی لەسەر ئەکەین و پاشەوەی کە دەنگدانی لەسەر کرا، ئەمە بۆ هەموومانە. واتە ئێمە بۆ خۆمان ئەو پەیڕەوی کارە دانانین، بەڵکو بۆ کۆ ئەو کۆبوونەوەنەیە کە 124 ئەندامی سەرکردایەتی کۆبوونەوەی کە لەو هۆڵەیا کۆ ئەبنەوە و لەوێ جێبەجێی ئەکەین. پێڕەوی ئەنجومەن یان بڵێین پێڕەوی سکرتاریەت یا ئەنجومەنی سەرکردایەتی کە سکرتاریەتی ئەم ئەنجومەنە ئەینوسێتەوە، تەبعەن ئەمە بۆ ئەنجومەنی سەرکردایەتیە. پێڕەوی مەکتەبێک، پێڕەوی کاری مەکتەبێک بۆ مەکتەبێکە، یانی بۆ شوێنێکی دیاریکراو و مەحدودە، بەڵام هەرچی بەرنامەی کاری ئەم هینە ئەم ئەنجومەنە هەیە، ئەنجومەنی سەرکردایەتیە کە سکرتاریەت ئەینوسێتەوە، ئەمە بۆ کۆی ئەندامانی سەرکردایەتی و هەموو ئەنجومەنی سەرکردایەتی و هەموو ئەنجومەنی سەرکردایەتی پێوەی پابەند دەبن. لەبەرئەوە جیاوازیەکەی ئەوەیە ئەمە بۆ ئەنجومەنی سەرکردایەتیە، ئەوە بۆ مەکتەبێکە یا بۆ ئۆرگانێکی دیاریکراوە، ئۆرگانە دیاریکراوەکە کاری لەسەرەکا، بەڵام ئەمەیان هەموو هەموو دەبێ کاری لەسەر بکەن، یانی هەموو ئەندامانی سەرکردایەتی دەبێ ئیلتیزامی پێوە بکەن. شەش کۆمسیۆنمان هەیە، هەر ئەندامێکی سەرکردایەتی لێپرسراوەتی یەکێتیان ئەکات، ئەمانە ئەرکی سەرەکیان بریتیە لە چاودێری، بۆ نموونە کۆمسیۆنی ڕێکخستنمان هەیە، ئەرکی ئەم کۆمسیۆنە بریتیە لە چاودێریکردنی هەموو کاروبارێک کە پەیوەندی بە ڕێکخستنەوە هەیە لە سەرتاسەری هەرێمی کوردستان یا لە هەموو شوێنێک کە ڕێکخستنی یەکێتی نیشتمانی تیا بێت. ئەو ئەتوانێت ڕاپۆرت پێشکەش بکات لەم بارەیەوە بۆ ئەنجومەنی سەرکردایەتی وەکو چاودێر. چاودێریش بەو مانایە دێت کە ئەتوانێت لایەنە گەشەکان دیاری بکات و لە هەمان کاتیشا ئەتوانێت کەموکوڕییەکان دیاری بکات. بۆ نموونە کۆمسیۆنی ڕاگەیاندنمان هەیە، ئەو کۆمسیۆنە چاودێرە بەسەر هەموو دەزگاکانی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان. ئەم چاودێرییە بەو مەبەستەیە کە ئەندامانی خۆمان، کادرەکانی خۆمان کە لەو شوێنانە کارەکەن هەست بکەن کە دەزگایەک هەیە چاودێرییان ئەکات بۆ ئەوەی کارەکانیان گونجاوتر بێت. ئەم سکرتاریەتە یانی بڵێن کۆمەڵێ دەسەڵاتیە لە پێڕەوی ناوخۆیا، دەسەڵاتەکانی مەسەلەن ئەوەیە کە کۆبوونەوەی ئەنجوومەنی سەرکردایەتییە بێ ئەم ئەنجوومەن ئەم سکرتاریەتە کۆبوونەوەکە بەڕێوابا و کۆبوونەوەی ئەنجوومەنی سەرکردایەتییەکە و کۆمەڵێ مەسەلەن کۆمیسیۆنی هەیە کۆمیسیۆنەکان کە بۆ چاودێری کردن و بەدواداچوون کاروبارەکانی حکومەت و حزب هەمانە مەبەستم حکومەت ئەوەیە کە بەشی خۆمانە و حسەی کە ئێمە لە حکومەتی هەرێمی کوردستان لە حکومەتی عێراق هەمانە کە هەڤاڵانی بەشێکیان هەڤاڵانی سەرکردایەتی خۆمانن ئەم. کۆمیسیۆنانە تاوان کۆمیسیۆنی ڕێکخستنمان هەیە کە پەیوەندیدارە بە بڵێن بە مەڵبەند و مەکتەبەکانی مەکتەبە ڕێکخستن و مەڵبەندەکان، کۆمیسیۆنی حکومەتمان هەیە پەیوەندیدارە بە حکومەت و بە ئەنجومەنە هەڵبژێراوەکانی کە وەک وتم بەشی خۆمانە و یەکێتی نیشتمانی کوردستان. کۆمیسیۆنی دەستپاکیمان هەیە کە پەیوەندیدارە بە بڵێن متابەعەکردنی هەموو ئەو شتانەی کە پەیوەندیدارن بە دەستپاکیەوە. و کۆمیسیۆنی ڕاگەیاندنمان هەیە کە پەیوەندیدارە بە هەموو بڵێن ڕاگەیاندنەکانی خۆمان وەک یەکێتی نیشتمانی کوردستان و ئەم کۆمیسیۆنانە ئیشیان متابەعەکردن و بەدواداچوونی ئەو ئیش و کارانەیە کە بڵێن لە مەکتەبەکان، لە مەڵبەندەکان، لە حکومەت، لە هەموو ئەو دەزگا و دامەزراوانەی کە پەیوەندیدارن بە یەکێتی نیشتمانی کوردستان و ئەم کۆمیسیۆنانە بەدواداچوون ئەکەن و ئەیهێننەوە بۆ ئەم سکرتاریەتە و لەگەڵ ئەم سکرتاریەتە هەموو ئەو شتانەی کە بڵێن پەیوەندیدارن بەو ئیشانەی خۆیان ئەیکەن هەڵسەنگاندنی بۆ کرێ و حازرە کرێ بۆی کە جاریشکە بڵێن ئەگەر ئەچینەوە ئەنجومەنی سەرکردایەتی بۆی کە لەوێنانە هەر شتێک پێویست کا کە کۆمیسیۆنەکان کۆیان کردوێتەوە جاریشکە لە ناو ئەنجومەنی سەرکردایەتی باسە کرێ و مناقەشەی لەسەرە کرێ و ئەو هەڤاڵانەیشی کە وەک وتم لە پەرلەمانن لە عێراق، لە کوردستان، لە حکومەتن، لە هەموو ئەو شوێنانە، لە ئەنجومەنی سەرکردایەتی جاریشکە خۆیانیش لەوێنانەن لە کۆبوونەوەکانە، بۆیە ئەمە وردکردنەوە یا بڵێن بەدواداچوون و چاودێری کردنی هەموو ئەو کاروبارانەیە کە لە حکومەت و لە حیزب و لە مەکتەبەکانمان هەیە. هەر بە پێی پەیڕەوی گشتی کە پەیڕەوی ناوخۆیە لە کۆنگرە پەسەند کراوە، هەموو ئۆرگانەکان دەسەڵاتەکانیان جیاجیایە، یانی ئەمی تر ناچێتە سەرەوە، بەڵام هەمووشی تەواوکەری یەکە. ئەو پەیڕەوەی بۆ بۆ سکرتاریەت دایەنێین، ئەوە بە پێی ئەو دەسەڵاتانەی کە هەیەتی لە کۆبوونەوەکانە بڕیارەکان چییە بێ پەیڕەوە لە ناو ئەنجومەنی سەرکردایەتی هەر دەنگ ئەدرێ ئەتوانم بڵێم بۆ ڕێکخستنەوەی کارەکانی ئێمەیە بەڵام لەکێ بەکۆ لەگەڵ ئەندامانی ئەنجومەنی عنی لەوێ بۆ هەمووانە بۆ نمونە بۆ مەکتەبی سیاسیە بۆ هاوسەرۆکە بۆ کۆمسیۆنەکانە بۆ بۆردەکانە بۆ هەر هەموویەتی بەڵام دووبارە بوونەوەی ئیشی ئەوان نییە یعنی ئەوان لە چوارچێوەی دەسەڵاتەکانی ئێمە وەکو سکرتاریەت. یانی هەرێکێک بگرە هاوسەرۆک ئەبێ بەرنامەی خۆی هەبێ، دەستەی کارگێڕی ئەبێ هەیبێ، مەڵبەندەکان ئەبێ هەیان بێ، مەکتەبەکان هەیان بێ، ئەو بۆردەکانیشیانە. یانی هەرێکێ بەڵام هەر هەمووشی سەرچاوەکەی پەیڕەوە گشتیەکەیەتی، پەیڕەوی ناوخۆ یەکێتیە. بەڵام لەوێ ورد ئەکرێتەوە دەسەڵاتەکان، دەسەڵاتەکانی من لەوێ بە مادەیەک بەڵام لێرە ئەم مادە چۆن ورد ئەکەیتەوە یانی لەوێ نەچۆتە تەفاسیلەوە بەڵام لە بەرنامەی کارەکە کە هەر سکرتاریەت و مەکتەب و کۆمسیۆنەکانە وردی ئەکاتەوە. کاری سەرەکی ئەنجومەنی سەرکردایەتی ئێمە بە پێی پەیڕەو 60 ڕۆژ جارێ کۆ ئەبینەوە و بەڵام کۆ بە پێی هەر بە پێی پەیڕەویش ئێمە ئەتوانین کۆبوونەوەی نائاسایی بکەین واتە لەسەر لە مادەیەکی پەیڕەوە هاتووە مادە 25 و ئەڵێ لە سەر داوای سیانزە ئەندامی سەرکردایەتی بۆی هەیە کۆبوونەوەی نائاسایی بکا. ئەم یادە یان پاش کۆنگرەی چوارەمی یەکێتی نیشتمانی کوردستان دێتە ئاراوە، structure ێکی تایبەت، بەرنامەیەکی تایبەت بۆ یەکێتی نیشتمانی کوردستان دیاری کراوە، پەیڕەوێکی ناوخۆی تازە بۆ یەکێتی دیاری کراوە کە لە کۆنگرە پەسند کراوە، تەواو جیاوازە لە سێ کۆنگرەی پێشوو و لە هەموو مێژووی یەکێتی نیشتمانی کوردستان لە 79 75ەوە تا 92. ئەم یادە لە ژێر دروشمی نوێبوونەوەی یەکێتیە ئێمە یادی ئەکەینەوە. پێمان وایە دەرفەتێکی زۆرمان لە بەردەمایە لە سایەی ئەم سەرکردایەتە تازەیە بۆ ئەوەی بتوانین کەموکوڕیەکانی یەکێتی کە لە ساڵانی پێشوو لە ئارادا بوون چارەسەر بکەین، بەرنامەی تازە دابنێین کە گونجاوتر بێت لەگەڵ ئەم سەردەمە. لە ساڵیادی دامەزراندنی یەکێتی نیشتمانی کوردستاندا من سڵاو و دروود ئەنێرم بۆ گیانی پاکی شەهیدەکانمان، هاوڕێ شەهیدەکانمان کە ئەم ڕۆژگارەیان بە خوێنی خۆیان بەدەست هێنا و سڵاو و ڕێز و حورمەتم هەیە بۆ هەموو کەس و کارە سەربەرزەکەیان و دڵنیام لەوەی کە هەموومان هەم ئێمە کە هەموو تەمەن و ژیانی خۆمان لە پێناوی بەدیهێنانی ئاوات و ئامانجەکانی خەڵکی کوردستانا بەسەر بردووە. و شەهیدەکان و هاوڕێکانمان لە پێناوێ شەهید بووە. یەکێتی نیشتمانی کوردستان یەکێتی خەڵکی کوردستان بووە لە ڕابردووە و لە داهاتووشا ئێمە ئەوەی کە بڕوامان پێیەتی ئەگەر بەشێکیش لە شتەکان یان لەم لا لەو لا بڵێن نەوعێ لە لادان هەبووبێ لەوەی کە ئێمە لە ڕابردووە یەکێتی نیشتمانی کوردستانی ڕابردوومان و پێش ئێستام و ئێستامان یانی کارەکەین بۆی ئەم ئەنجومەنی سەرکردایەتیە بۆی ببینەوە یەکێتی نیشتمانەکەی جاران و ببینەوە خزمەتکاری کۆمەڵانی خەڵکی کوردستان و ئێمە لە سەرەتای دروستبوونی یەکێتی نیشتمانی کوردستانەوە کە هەموو خەڵکی کوردستان ئەو مێژوە زۆر باش ئەزانن کە مێژوویەکە بە بە خەبات و قوربانیدان و بە ژوورەکانی تەعزیب بە ڕۆژە ڕەش و سەختەکانی خەبات و تێکۆشانی خەڵکی کوردستان بووە کە یەکێتی نیشتمانی کوردستان شانی داوەتە بەر کوردایەتی و درێژەی بەو خەبات و تێکۆشانە داوە تاکو هاتینە ئەوەی کە بەشێ لە ئاواتەکانی خەڵکی کوردستان بەدی بێنین، دڵنیام لەوەی کە خۆشمان و خەڵکیش ڕەنگە ئەوەندە هین نین یەعنی بڵێن 100% ڕەنگە لە وەزعی خۆمان و حزب هین حوکمڕانی خۆمان و شێوازی حوکمڕانی خۆمان زۆر بڵێن تەواو ڕەزامەندی تەواو تەواو نەبین بۆیە هەموومان کار بکەین بۆی کە ئەو حیزبانەی کە لە کوردستانا ئێمە وەک یەکێتی نیشتمانی کوردستان کە وەسیلەی بەدیهێنانی ئاوات و ئامانجەکانی خەڵکی کوردستان بووینە هەر وەسیلە بین نەک ببینە غایە ببینە ئامانج لە پێناوی حیزبەکەی خۆمان و هەموو حیزبەکانی ترا ئیتر خەڵکی کوردستان بەلاوە بنێین بەڵکو ئێمە ئەمانەوێ بگەڕێینەوە ببینەوە ئەو حیزبەی کە لە سەرەتای دروستبونیەوە کە ڕابەری گەورەمان جەنابی مام جەلال ڕابەرایەتی کردوینە و بەڕاستی فێری ئەوەی کردین کە دەبێ ئێمە بۆ یەکەمین جار کە تەعەدودیەت لە کوردستانا بۆ یەکێتی نیشتمانی کوردستان هاوردوێتی دیموکراسیەت لە کوردستانا یەکێتی مام جەلال و یەکێتی نیشتمانی کوردستان ڕەنگی دیموکراسیەتی ڕشتووە و پیادەی کردووە ئازادی بە هەمان شکڵ و بە دڵنیایەوە دەبێ ئێمە هەموو قیادەی یەکێتی نیشتمانی کوردستان بگەڕێنەوە سەر ئەو ئامانجە دیاریکراوانەی کە لە ڕابردوو هەمان بووە کە خزمەتکردنی خەڵک، ئازادی بۆ خەڵک، ژیان و گوزەران بۆ خەڵک و داهاتووی خۆش بۆ گەنج و لاوەکانمان. بە بۆنەی یەکی شەش ڕۆژی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان پیرۆزبایی لە ئەندام و دۆست و لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستان ئەکەم. هەروەها لێرەشەوە سەری ڕێز و نەوازش بۆ شەهیدانی تێکڕای کوردستان و هەروەها بۆ شەهیدانی یەکێتی نیشتیمانی کوردستان دانوێنم. ڕێز و خۆشەویستیم بۆ کەس و کاریان، هەروەها بۆ پێشمەرگە دێرینەکان، بۆ کەمئەندامان، بۆ زیندانیانی سیاسی.